ئێمە میوانداری بۆ ڕەت دەکەینەوە کەوا دەڵێتم بچە شارەکەی خۆت یعنی لە شوێنی خۆت نزیک بیتن ئەوە هیچ کێشێک نییە، ئەوە شتێکی باشە کە دەیکەن لە شاری خۆت نزیک بیتن، بەڵام لە شاری خۆمان نزیکە دەچینە شاری خۆمان دەرەکە کە دوو دەرسە جیاوازە سێ دەرسە جیاوازە بۆ ساڵی دابی ئەتو بەکۆ تو حسابی لە هەولێر یعنی لە زانکۆی خۆت لێرە باشم بەکۆ تو حسابم بۆ لێرە بەردەوامم یان لێرەش بەردەوام ئەوە داخلی نادرێ داخلی نادرێ بچمە ئەوێ میوانداری ساڵک دەکەوم داخلیش ئەو کە نادرێت دەبی بچی ئەمە خانوو بگرین کرێی خانوومان لەسرە کرێی تەکسیمان لەسەر هاتوچۆ لە شوێنێک نییە کە نزیکی زانکۆ بیتن. لەوەش دەڵێن کاکە قەیناکە و کۆرۆنا سیستەمەکانیان پەیڕەو کردیە دەڵێن داخلی نادەین لەبەر کۆرۆنا باشە بۆ لە شارەکانی دی دابش کرایە یعنی هەولێر جیاوازە لە شارەکانی دی هەر یەک وەزارەتە ئەو وەزارەتەش بە ڕێنمایەک دەرکە بۆ بەشە ناوخۆی هەولێر. سیستەمی میوانداری لە شوێنێک جێبەجێگرێ کە بەشەکەی ئێمەی لێ بێ ئێستا من خۆم لە سۆرانم لە سۆران پەروەردە نییە ناچارم بێمە ئێرە خوێنی خۆم تەواو بکەم ئەگەر لێرەش داخلیمان پێ نەدەن ئێمە ناتوانین سیستەمی ئێمە کۆرساتە ئێستا ئێمە لێرە ناتوانین بەردەوام هاتوچۆ بکەین بەڕاستی ئێمە کە محازەڕەکانیشمان خەڵاسە بێ زۆر درەنگ دەگەینە شوێنی مەبەستی خۆمان. ئێمە وەکو قوتابیانی دەرەوەی شار ئەمڕۆ هاتووین ناڕەزای خۆمان دەردەبڕین دژی نەکردنەوەی بەشە ناوخۆیەکان تەنیا لە هەولێر ئەمە لە کاتێکدا لە زانکۆکانی تر لە کۆیە لە سۆران لەوانە داخلیەکان کراونەتەوە بەڵام لێرانە نەکراوەتەوە و هەروەها پێمان دەڵێ خانوو بگرن لەو بارودۆخە دارایە ناخۆشە ئایا ئەوان سوتەمەنیمان بۆ دەکڕن یاخود بۆ نمونە ئامێری سارکەرەوەمان دەوێ و ئەسڵەن بۆ کچەکانیش گونجاو نییە لە ئێستاە ناتوانین خانوو بگرین و دەرسەکانیشمان لێ دەڕواوە نزیکەی سێ هەفتەی دەوام دەستی پێکردوێتەوە بەڵام ئێمە هەمومان لە خوێندن دابڕاوین. ئەوڕۆ هاتین بۆ داخلی بەڵام داخلیمان پێ نادەن باشە بۆ پێمان نادەن سیستەمەکەتان زۆر سەقەتە ئەمن هاتم داوا لەوەی بکەم کە سیستەمەکەتان باش بکرێ سیستەمێکی هەتا بڵێ سەقەتە ئەڵێ کۆرۆنا هەیە باش کۆرۆنا هەیە داخلیمان بدێ با ژوور بە ژوور بێ نەفەر نەفەر هەر ژوورە نەفەرێک تێدا بێ یا من لە ڕانیەوە ڕاهاتم ئەڵێ بڕۆ میوانداری باشە ڕۆ میوانداریم نییە ڕانیە بوونی نییە کۆیە نیت ئێ بچمە سلێمانی.